پێشمەرگە و لێپرسانی مەڵبەندی کۆی و خوێندکاران و هونەردوستانی ناوچەکە فیستیڤاڵی ساڵانەی خۆی لە ژێر دووشمی پێشمەرگە تاجی شانازین ڕێکخست. لەو فیستیڤاڵەدا خوێندکاران پشتگیری خۆیان بۆ هێزەکانی پێشمەرگە دووپات کردەوە و ڕۆڵیانیان لە پاراستنی گەل و خاکی کوردستان بەرز نرخاند و وەک خۆشیان ئاماژیان بۆ کرد. پێشمەرگە کەسینگی خۆی کردووە بە قەڵغانی پاراستنی گەل و نیشتیمان لە بەرامبەر درندەی تیرۆرستان بۆیە تاجی شانازی هەمووانن. جواز لە ساڵانی رابردو لە ژێر دروشمی پێشمەرگە تاجی شانازین با ئامادەبوونی ڕەهبەر سەید برایم لێپرساوی مەڵبەندی کۆی یەکێتی نیشتیمانی کوردستان و کەسوکاری پێشمەرگە و ژمارەیەک لە لێپرساوانی حکومی و حیزبی و هونەردۆستان پەیمانگای هونەرە جوانەکانی شەهید جەعفەر حەوتەمین فیستیڤاڵی ساڵانەی خۆی ساز کرد. لەو فیستیڤاڵەدا چەندین چالاکی هونەری نمایشکران کە گوزارشتیان لە قارەمانەتی و خۆنەویستی ئەو هێزا دەکرد. فیستیڤاڵی پەیمانگای هونەرە جوانەکانی کۆیە بەڕاستی شەهید جەعفەر فیستیڤاڵەکان و هەموو بۆنەکان و هەموو چالاکی وەرزەکان ئەم ساڵ جیاوازن، هەموو جێگای شانازی پێشمەرگە و جێگای شانازی شەهیدەکانن. ئەوڕە پێشمەرگە بەڕاستی ئەو هونەرمەندانە پێشمەرگەیان پیرۆزتر کرد، خۆشەویستتر کرد لە ناو خەڵک. ئێستا ئەمە بەناوی تاجی شانازی ئەو فیستیڤاڵەیان، ئەوەش هەر مایەی شانازی هەموو لایەکە. حەوتەمین فیستیڤاڵی پەیمانگای هونەرە جوانەکانی شەهید جەعفەر لە ژێر دروشمی پێشمەرگە تاجی شانازی بەڕاستی ئەوە پێناسی ئێمەیە بۆ پێشمەرگە قارەمانەکانمان. لێرەوە سوپاس، هەزار هەزار سوپاس و سڵاو بۆ ئێوە کە ئەو ئارامی ئێوە ئێستاکەی ئێمە ئێوە پێتان بەخشیوین و ئێوە لەسەر دەستی قارەمانانەی ئێوە ئەو ئارامیەمان هەیە. خوێندکارانیش وەک خۆیان ئاماژەیان بۆ کرد ئەوەی ئەم فیستیڤاڵە لە فیستیڤاڵەکانی ساڵانی ڕابردوو جیادەکاتەوە تایبەتکردن بوو با قارەمانەتی و خۆنەویستی هێزی پێشمەرگە. ئەمەش لە پای ئەو نەبەردی و داستانە بێوێنانەی کە هێزی پێشمەرگە بەرامبەر با تیرۆرستانی داعش تۆماریان دەکەن. کارەکانمان زیاتر پابەند بوو، بڵێم پەیوەندی بە پێشمەرگەوە هەبوو. لەبەر ئەوەی ئەم ساڵ وەزعەکەمان زیاتر لە لای شەڕ و پێشمەرگە و ئەم شتانەدا هەیە، بۆیە ویستمان وەک وەفایەک بۆ پێشمەرگەکان ئەم کارانە زیاتر فیستیڤاڵەکەمان تایبەت بێ بە پێشمەرگە و وەفاداریەک بێ بۆ پێشمەرگە. ئێمە وەک خوێندکارانی پەیمانگای هونەرە جوانەکانی شەهید جەعفەر لە حەوتەمین فیستیڤاڵی پەیمانگاکەمان بەشداریمان کردووە لە بە تابلۆکان لە پشتیوانیکردن لە هێزەکانی بەو پێی هێزی پێشمەرگە تاکە هێزی پارێزەر و داکۆچیکاری ژیانی هاوڵاتیان و خاکی کوردستانە، هەر بۆیەش هونەرمەندان وەک توێژێکی داهێنەری کۆمەلگا بەهرە و داهێنانەکانیان ئاوێتەی جوامێری و گیانفیدایی پێشمەرگە کردووە و وەک تاکیدی لێدەکەنەوە هونەر گەر ڕەنگدانەوەی مێژوو و داستان و نەبەردیەکانی گەل و هێز و تێکۆشارەکانی نەبێت ئەو هونەرە ناتوانێت گوزارش لە واقیع بکات. کاروان نازم، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای کۆیە. سی و سێ ساڵ لەمەوبەر و لە